بایتان باش، من ڕێبین یار ئەحمەدم، بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ بڕگە و بابەتەکانی ئەمڕۆ سێ تەوەری سەرەکیمان دەبێت، لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەمان گفتوگۆ دەکەین لەسەر پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین، لەوە لە تەوەری دووەمیشدا قسە دەکەین لەسەر چارەسەرکردنی هەناسەتوندی و چۆن ڕێگر بین لەوەی کە ڤایرۆسی کۆرۆنا ئەگەر تووشمان بوو ئەو ڕێکارانە چین یاخۆ بابەتان چین کە پێویستە لە سەرەتاوە بکرێت بۆ ئەوەی کە نەیاتە سیەکانمان یاخود بۆری هەناسەمان بۆی گرفتمان بۆ دروست نەبێت دواتر، چونکە بەشی زۆری حاڵەتەکانی بردر بۆی ڤایرۆسی کۆرۆنا بەو کەسانن کە دەداتە سیەکان و هەناسەتوندیان بۆ دروست دەبێت. و لە تەوەری سێم بەرنامەکەشماندا ئەم مانگە مانگی هۆشیاری هۆشیاری شێرپەنجەی مەمکە، پسپۆرێکمان هەیە تایبەت قسە دەکات لەسەر چۆنێتی دەستنیشانکردن و چارەسەرکردنی شێرپەنجەی مەمک. بێگومان ئەمە بۆ هەردوو ڕەگەزەکە دەبێت، تەنها ڕەگەزی مێ نییە، چونکە ڕەگەزی مێر نێریش بە هەمان شێوە تووشی شێرپەنجەی مەمک دەبێت، بەڵام ڕێژەکەیان کەمترە، بەڵام ئەوانش دەبێت ئاگادار بن. ئەمە تەوەرە سەرەکییەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت. لە تەوەری یەکەمماندا گفتوگۆ دەکەین لەسەر بابەتی وەرگرتنی خوێندکاران لە خوێندنی باڵا لە ڕێگەی پڕکردنەوەی فۆرمی زانکۆ لاین کە ئێستا بە شێوەی ئۆنلاین و ئەلیکترۆنیە. وەزارەتی خوێندنی باڵا دوێنێ بە فەرمی ئەو فۆرمی پڕکردنەوەی زانکۆ لاینی دەست پێکرد، بڕیارە تاوەکو 19/10 بۆ ماوەی 10 ڕۆژ واتە بەردەوام بێت. پڕکردنەوەی فۆرمەکە. لەبەرئەوەی خوێندکاران لە هەر یەکێک لە پڕکردنەوەی ئەو فۆرمانەدا نزیکەی 50 option یان هەیە بۆ هەر یەکێک لە زانکۆ و پەیمانگاکان وەربگیرێن تیایدا، بابەتەکە تا ڕادەیەک دەڵێن ئاڵۆزە. چەندە وەزارەتی خوێندنی باڵا بۆ خۆی ساڵانە ڕێبەری وەرگرتنی خوێندکاران لە زانکۆ و پەیمانگاکان و بەشە نوێکان دەردەکات، بەڵام هەندێک جار کۆمەڵێک گرفت ڕووبەڕووی خوێندکاران دەبێتەوە لەوەی کە ناویان لە کۆلیج و پەیمانگاکان کە دێتەوە بەپێی نمرەکەیان نییە یاخود بە خواستی خۆیان نییە. هەڵە باوەکانی پڕکردنەوەی فۆرمی زانکۆ لاین چییە؟ ئەمساڵ 72,264 دەرچووی پۆلی 12 هەیە و 5000ی ساڵی ڕابردوو ماوە کە کێبڕکێ دەکەن لەسەر وەرگرتنی 54,537 کورسی دابینکراو لە لایەن وەزارەتی خوێندنی باڵا لە زانکۆ جیاجیاکانی باشووری کوردستان یاخود هەرێمی کوردستان. ئەمانە لە ڕێگەی زانکۆ لاین بە خۆڕایی وەردەگیرێن یاخود ئەگەر بیانەوێت لە parallel و ئێواران لە وەربگیرێن هەر لە زانکۆ حکومییەکان ئەمەیان بە پارە دەبێت. جگە لەوە کە زانکۆ حکومی زانکۆ ئەهلییەکانیش خوێندکار وەردەگرن، بەڵام بەپێی ئەو داتایی کە هەیە نزیکەی 22,000 خوێندکار دەمێنێتەوە. ئەم 22 هەزارە چەندی لە زانکۆ ئەهلییەکان وەردەگیرێن ئەوە بابەتێکی دیکەیە، ئەمڕۆ ئێمە باس لەوە ناکەین، بابەتەکەمان لەسەر پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاینە بە شێوەیەکی دروست و دووربین لە هەڵە. میوانداری بەڕێز ڕێدیار حسێنمان کردووە کە دانەری کتێبی بەشەکانی زانکۆلاینە. مامۆستا ڕۆژ باش، بەخێربێی. بۆ خۆتان خبرەیەکی گەورەتان هەیە، چەند ساڵێکە لەو بابەتە کار دەکەن. ئێمە بابەتەکەمان لەسەرەوەیە کە هەڵەکان چین لە کاتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین، ئەو هەڵە باوانەین کە ئێوە وەکو چەند ساڵێکە لەو بوارە کار دەکەن و خوێندکار دێ بۆ لاتان بۆ ئەوەی فۆرمەکە پڕکەنەوە، ئەو هەڵانە چی کە ساڵانی ڕابردوو خوێندکاران کەوتوونەتی بۆی ئێستا هەر لە ئێستەوە کە فۆرمەکە پڕ دەکرێتەوە بە خوێندکاران بڵێن ئەوانیش هەڵەکان دووبارە نەکەنەوە. بەڵێ سڵاو لە هەموو خوێندکارانی پۆلی دوانزە، هیوادارم ئەوانەی کە ئەمساڵ ڕۆشتوون بە سەرکەوتووی بتوان لەو کۆلێژە یان لەو پەیمانگای کە بیانەوێت وەربگیرێن. ساڵانە کاک ڕێبین هەڵەکان هەڵی یانی زەقن، یەکێک لەوانە کە ئەتوان بڵێم خوێنی باڵا خۆشی ئاگاداری قوتابی ئەکاتەوە کە تکایە پەلە مەکە لە ناردنی فۆڕمەکەت و تکایە پەلە مەکە لە پڕکردنەوەی فۆڕمەکەت، یانی ئێستا هەر دوێنێ موالیدی 2003 داخڵ نەکرابوو لە ناو سیستەمی زانکۆلاین، من شەو خۆم ئاگادارم کردنەوە و کۆنی باڵا پاشان ئەتوان بڵێم هەر ئەم شەو موالی 2003 و 2002 زیاد کرا، یعنی بۆیە ئەتوان بڵێم هەندێک خوێندکار ئەوانەی کە ئەمساڵ ئەڕۆن 2003 تایە، یعنی من خۆم دوێنێ سێرم کرد وتم تکایە ئاگاداری ئەوانم کردەوە کە لەناو گروپی ڤایبەری خۆمان وتم تکایە یەک کەس فۆڕم پڕ نەکاتەوە، یعنی دوێنێ بۆ لەبەر ئەوەی کە تۆ موالیدەکەت ئەبێ عەینەن بڵێین کارتی نیشتمانەکەت بێ یاخود عەینەن هەوێکەت بێت. ئەگەر تۆ مۆبایلەکە جیاواز بێ ڕەنگە جاری وای کێشەت بۆ دروست دەکات. من ساڵانە یانی ئەو شتانە هەبووە کە خوێندکارە بۆ ناوی ناتۆتەوە لەبەر ئەم بابەتە. جا لەبەر ئەوە بۆ زۆر زۆر پێویستە بە دروستی باشە هەوێکەت کارتی زانیاری و کۆمەڵێک مستەمسەکی تر هەیە کە ئەم خوێندکارە لێی بۆ وەربگیرێت. وەزارەتێک چۆن ئەوەی بەسەرا ئەچێت نەزانێ 2000 دەرچووی 2003 یانی هەیە؟ ئەم سیستەمە کاک ڕێبین سەیکە ساڵانە ئەزانی چۆن بڵێی پێشتر تاقی دەکرێتەوە. تێگلە من پێشتر تاقی دەکرێتەوە یانی چۆن بڵێی خۆشی ئاگاداری خوێندکار ئەکاتەوە تکایە یەکەم ڕۆژ فۆڕم مەنێرن و ئەکرێت ئەتوانم بڵێم ساڵی پار لە ناوەڕاستی زانکۆلای نابوو چەند بەشێک زیاد کرا هیوادارم ئەم ساڵ وا نەبێ کە ئەمەش خۆی چارەسەریشی هەر هەیە یانی بۆ نمونە هەر خوێندکارێک ئەگەر تا ئێستاش دوێنێ فۆڕمەکەی ناردبێت ئەتوانێت بچێ بۆ بەشی تۆمار لە زانکۆی شارەکەی لەوێ فۆرمەکەی هەڵبوەشێنێتەوە دووبارە بێتەوە فۆرم پڕکاتەوە بەڵام ئێمە نامانەوێت خوێندکار دووجار بێنی و بەرین یەک جار من خۆم دوێنێ ئاگادارم کردنەوە ئەوانەی خوێندکارەکانی خۆم کە یەک کەس فۆڕم پڕ نەکاتەوە تەنها لەبەر ئەوەی چیە لەبەر ئەوەی بە تەواوەتی سیستەمەکە بکەوێتە کار و ئەو سیستەمەش خۆت دەزانی سیستەمێکی ئۆنلاینە کە لە ساڵی 2012 کرا بە ئۆنلاین و ئەمە وەکو هەڵەیەک هەڵەی تریان هەیە کە خوێندکار ئەیکات بۆ نمونە لەو بەشەی کە خۆی ئەیەوێت زیاتر تموحی زیاتر یانی بۆ لای من ئەڵێ مامۆستا شەستمەوێ شەستم هەیە و چی چیم یانی بڵێم پێڵم چی داواکەڵی شیکاری نەخۆشی یانی دەرەجەی لەم لاوە ئەتوان بڵێم کەمە و داوای شتی بەرز دەکات لە ئێمە ئەمە ئەتوان بڵێم جاری وایە بە یەک point بە یەک point ئەو کەسە لەو بەشە وەرناگیرێ و بە هەمان شێوە بە یەک point لەو بەشە وەرەگیرێ یانی سەیرکە خوێندکارم هەبووە ئەم دوێنێ هاتووە 70ی هەبووە بەس option ەکەی 50 option ی هەیە یانی ئەگەر ئەوەش بنووسێ گرفتی ئەبێ؟ گرفتی ئەبێ لەوەی کە ناوی نایەتەوە. گرفتی ئەبێ لەوەی کە ناوی نایەتەوە بۆ نمونە ئەو کەسە دوێنێ هاتووە بۆ لام بەپێی نمرەکەی بەڵێ هاتووە 70ی هەیە باشە سێرم کردووە سوێن بەخوا گەر یانی فۆرمەکەی یانی پڕ کردایەتەوە ناوی نەهاتەوە یانی ئەو بەشانەی کە تێی کردوو هەمووی سەرووی 70 بوو هەمووی سەرووی 70 بوو یانی ئەم تموحی زیایە بەڵام سێرەکە لەم لا وەرناگیرێ ئەڵێ مامۆستا با وەرنەگیرێم ئێ تۆ ئەخە کە وەرنەگیرای دوای بێ بچیتە کورسی ناکۆتا و کۆمەڵێک گرفت بۆ خۆت بۆچی دروست دەکەی یانی بۆیە سەرەتا پێویستە خوێندکار ڕێبەری ئەم ساڵ نمرەکەی بەڵێ بەڵێ جا ئەتوانم بڵێم کاک ڕێبین هەمووی زۆربەی خوێندکار چاوەڕێی ڕێبەرێکە وایە زانین ڕێبەر وایە زانین نمرەی ساڵی پاری تایە یان نمرەی ئەم ساڵی تایە ڕێبەر بە هیچ شێوەیەک نمرەی تیا نییە ڕەنگە ئەوەی کە خوێنبێتەوە دوێنێ ئەزانێت تەنها کۆمەڵێک بەش هەیە زیاد کراوە کۆمەڵێک بەش هەیە لابراوە. بەڵێ قسە لەسەر بەشەکانیش ئەکەم بەڵام بابەتی نمرەکە من وەکو خوێنکارێک چۆن بزانم ئەم نمرەی من بۆ ئەم پەیمانگایە یان بۆ ئەم زانکۆیە بێ؟ بەڵێ تۆ بێ سەیری نمرەی ساڵی پار بکەیت باشە بەس ئەم ساڵ نمرە زۆرترە یانی خۆ ئەوە نابێ بە قیاس. ڕاستە ڕاستە تۆ تاوە تاو پشتی پێ نابەستی بەڵام وەکو بەڕێزتان کە وتان بۆ نمونە تۆ زوزانی زمانی ئینگلیزی لە چەند ئاوەستێ ساڵانە ئەبێ تۆ داتایەکت لابێت کە ئێمە خوێندکار یەت بەرچاو ڕوونی ئەکەین ئەمە زمانی ئینگلیزیە لەم شارە ئەوەنەیە و ساڵی پار ئەوەنە و ساڵی پێراریش ئەوەنەیە بۆ ساڵانە ئەگەر زۆر زۆر زیاد بکا یەک بۆ دوو سێ دەرەجە یانی لەوە زیاتر تێناپەڕێت. ئەگەر ساڵی پار لە ناو سلێمانی 83 و نیوی وەرگرت و ئەمساڵ ئەو پەڕی بێت بچێتە 86 یانی لەوە زیاتر ناڕوات تێگەی ئەگەر point ێ شتێ زیا بکە ئەوە جیاوازە بەڵام بڵین دە دەرەجە زیا بکە شتی وا نییە تێگەی لە من یانی ئەو پەڕی خوێندکار بۆی ئێمە ئەڵێین ئەگەر 70ی هەیە با لە 73 تۆ لە کتێبەکەی خۆتا ئەو نمرانە دیاری کردووە؟ بەڵێ. باش بچینە سەر بابەتێکی دیکەوەی خۆشت باست کرد هەرێک بەشی لابراوە لەنێو زانکۆکان. هەندێ بەش ئەمساڵ داخران، هەندێ بەشی دیکەش زیاد کراوە، ڕوونکردنەوەش لەسەر ئەوانە وەڵای بدەی؟ کۆمەڵێک بەش هەیە ئەتوانم بڵێم داخراوە بەداخەوە ئەتوانم جاری وایە بڵێم بەشێکی باشیشە کۆمەڵێک بەشیش هەیە کە کراوەتەوە ئەمە سەر تابایی ناوچەکانی گرتووەتەوە ئەتوانم بڵێم ئەگەر ئێستا بۆ خوێندکارانی بخوێنینەوە چکەوە هەیە هەیە ڕەنگە فریا نەکەوتبێ ڕێبەر بخوێنێتەوە بۆ پێی کە 365 لاپەڕەی زۆر زۆرە. زانستی تاقیگەی پزیشکی لە هەڵەبجە لابراوە، لە شەقڵاوە پەیمانگا ناوەکەی گۆڕاوە بۆ کۆلێژ باشە و بۆ گشتی نابێت، گشتی واتە کەسێک ناتوانێت لە سلێمانی و تەقدیمی بکات بۆ شەقڵاوە. ئەی بۆ کێ بێ؟ بەس داناوانەی شەقلاوە دانیشتوی شەقلاوە؟ بەڵێ بەڵێ بۆ نا بۆ شەقڵاوە بۆ هەولێریش ئەبێ یانی بۆ پارێزگای هەولێر بەڵێ بەڵێ بۆ پارێزگای هەولێر هەمووی ئەبێت. پەیمانگای تەکنیکی سلێمانی وەرگێڕان داخراوە، بەشی وەرگێڕانمان داخراوە. ئەمە لێرەیە. پەیمانگای زاخۆ تەکنۆلۆژیای تاقیگەی نۆژداری زیاد بووە، پترۆڵ زیاد بووە، ئامێدی پەیمانگا کارگێری گەشتیاری زیاد بووە، پەیمانگای. ئەمە کۆدەکانیش هەیە لە ڕێبەرەکەیا؟ کۆدەکانیش هەیە بەڵێ. پەیمانگای شەنگال کارگێری تەندروستی زیاد بووە، لە بەکرەجۆ بە هەمان شێوە کارگێری تەندروستی داخراوە، ئەمانە ئەم جوڵانە ئەکرێت ساڵانە. زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی پلانسازی شار زیا بووە کە ئەتوانم بڵێم دوو ساڵ پێش ئێستەش هەبوو، بەڵام دووبارە. هاتۆتە ناو ئەوەی کە ئەمساڵ بتوانێت خوێندکار تەقدیمی کا بۆ بەشە لە چوارتا ئەتوان بڵێم وەکو چوارتا یەکەم ساڵە کە بەشی تیا بکرێتەوە زانستی زانستی ژینگە لەوێ کراوەتەوە لە چوارتا کۆلێژ کراوەتەوە؟ کۆلێژە زانستی ژینگە. باشە لە پەیمانگای کۆیە ئافرەتان و لەدایک بوون زیاد بووە لە دهۆک ڕووپێوی لابراوە سیاسەتی گشتی لابراوە پەروەردەی عەرەبی زیاد کراوە زانستی ڕامیاری زیاد کراوە پەیوەندە نێودەوڵەتەکان زیاد کراوە سیستەمی سیاسی و سیاسەتی گشتی زیاد کراوە پەیمانگای پزیشکی هەولێر باشە لەوێش پشکنینی چاو، سڕکردن، تەکنۆلۆژیای زانیاری و گەیاندن ئەم سیانە زیاد کراوە کە پشکنینی چاو پێشتر هەبووە لە هەولێر بەڵام دووبارە داخراوە ئێستاش کراوەتەوە. زانکۆی سەڵاحەدین ئەمە IT لەوێ زیاد لەوێ زیاد کراوە کە لەوێ نەبوو تەنها لە سلێمانی هەبوو. ببورە ئەندازیاری IT یا زانست؟ نا کۆلێژی زانست. کۆلێژی زانست. کۆلێژی زانست IT زیاد کراوە. ئەوە زمانی چینی لابراوە. کە پێشتر کردیانە و کۆنسوڵخانەی خۆی چینی کردیەوە ئەمانە کشتوکاڵەکان هەمویان بوونەتە یەک بەش یعنی گەر خوێندکار بێوێت تەنها یەک بەش هەیە لەوێ زانکۆی پۆلەتەکنیکی هەولێر تەکنیکی میدیا زیاد کراوە بازرگانی نێودەوڵەتیش زیاد کراوە زانکۆی چەرمۆ ماوە زمانی کوردی لابراوە بەداخەوە تەبەن ئەوە تۆ زمانی خۆت زۆر ئەساسەکە لە هەر ناوچەیەکا بێ هەبێت فیزیای کرداری گۆڕاوە بۆ فیزیای پزیشکی باشە کیمیای کرداری زیاد کراوە. ئەمە ئەو بەشانە بوون کە ئەتوانم بڵێم ساڵانە خوێنی باڵا کۆمەڵێک بەش. زانکۆی ڕاپەڕینیش ئەویش زمانی کوردی داخستبێت؟ زمانی کوردی وەکو خۆی ماوەی کە تا دوێنێ سێرمان کردبێت. بەڵام ئیتر ڕاستە جاری وایە شەیسان بەشانەکە داخراوە جاری وایە لە دوسێ ڕۆژی ترا ڕەنگە خوێنی باڵا بڕیارێک دەرکا بۆ نمونە تۆبی عامی هەڵەبجە کە دەنگۆیەکی باشە بوو لەسەرەوەی کە بکرێتەوە. تاکو ئێستا نەکرا. ئەوەی کە من پەیوەندیم بە زانکۆی هەڵەبجەوە کرد وتیان ئێمە هەموو کەرەستە و مشتەکانمان حازرە تەنها نەبوونی مامۆستایە کە بێتە هۆی گرفت کە بۆی ئەمساڵ کە نەکرێتەوە ئەگەر مامۆستاشیان پیا کرد کاتە خوێنی باڵا ینی ڕێگان پێ دەدات. ئەمە گرفت نابێ ینی لە ناوەڕاستی پڕکردنەوە یان لە کۆتایی پڕکردنەوەی فۆڕمی زانکۆ لای نەبێ؟ وەکو پێتان ئەڵێم خوێندکاری یەکەم ئەتوانێت پەلە نەکات. دووەم. دواتر load دروست نابێت لەسەر. دواتر load دروست نابێت بۆ پێی کە خوێنی باڵا ساڵانە ڕۆژەکان زیاد دەکات یانی لەو 10 ڕۆژە ساڵی پار چەند ڕۆژێکی باش زیاد کرا. ئەگەر بێت و بەشێک بکاتەوە لەوانەیە احتیمالی زیاتر هەیە کە. ئەگەر بەشێک بکاتەوە عادەتەن نمرەی کەمە یەکەم جار. نا مەبەستم ئەگەر کە بەشێکی کردەوە حەتمەن ئەو کاتە کاتەکە زۆرتر ئەکات بۆ ئەوەی کە دەرفەت زیاتر بێ خوێندکار زیاتر پێشکەشی ئەو کاتە خوێندکار ئەتوانێت بچێت سەردانی زانکۆی شارەکەی بکات لەوێ لە بەشی تۆمار بەڵێ من فۆرمەکەم ئەگەڕێنمەوە و بتوانێت دووبارە فۆرم پڕ کات. بەو حوکمەی وەک وتم ئایم پسپۆڕێکی زۆرت هەیە لە بوارەکەیا خاوەنی کتێبیشی لەو بوارەیە. سپاس. چی بکرێت بۆ ئەوەی خوێندکار ئەوەی کە باسمان کرد هەڵە باوەکان بەڵام تۆ چی بکەیت بۆ ئەوەی کە هەنگاوەکانت هەنگاوی دروست بن یعنی هەر لە سەرەتاوە چۆن خۆت ئامادە بکەیت چی بکەیت بۆ ئەوەی کە هاتیتە لای ئێوە زۆر کاتەکەت پێ نەچێ ئەمانە چی بکا ئەو خوێندکارە؟ ساڵانە کاک ڕێبین یانی بۆ نمونە کە ئەڵێم بەیانی سایتی زانکۆلاین کارا ئەبێت ئەنجا هەندێک خوێندکارێ ئەتوانم بڵێم سەردانمان ئەکا کە پێشتر ئێمە مانگی پێش ئێستا ڕیکلاممان کردووە کە ئەتوانم بڵێم خوێندکار ئەو کاتە کەمترە ها بۆ لای ئێمە بەڵام سێرەکەی ئێستا ئەتوانم بڵێم ئێستا هەر ئەمڕۆ لە 7:30 بەیانی سێرەکەم خوێندکار هاتۆتە بە دەرگای یانی بڵێم پەیمانگای ئێمە ئەمەش کەوەی گرفتە بە هەمان شێوە بۆ سەنتەرەکانی تریش خوێندکار هەتاکو ئەتوان بڵێم هەتاکو نەیەتە سەر بابەتەکە یانی توان بڵێم ئامادەکاری بۆ ناکات. خوێندبێتەوە؟ گیان؟ مەرجە پێشووتر ڕێبەرەکەی خوێندبێتەوە؟ ئەگەر ڕێبەری خوێندبێتەوە باشترە. ئەگەر نەشی خوێندبێتەوە ئێمە ئەو بەشانەی کە ئێستا زیاد کراوە یان لابراوە پێی ئەڵێین. بەڵام شەرتیش نییە هەر بەشێک کە زیاد کراوە بەڕاستی ئەبێت تۆ داهاتووەکەی بزانیت. یانی بۆ نموونە فیزیای پزیشکی کە ناوەکەی گۆڕاوە بڵێین لە چەرمۆ بۆتە فیزیای پزیشکی ئەبێ خوێندکار بزانێت کە ئەمە ئیشەکەی چییە. یانی ڕەنگە لە هەندێک بابەتە ئەگەر نەزانی ئیشەکەی چییە ئەتوانم بڵێم لەناو ئەو 50 بەشە داینەنێیت بۆ ئەبێتە هۆکارێک ئەوەی کە سبەینێ گەر ناوت هاتووە تۆ بێ بزانی ئەم بەشە چییە و بزانی داهاتووی ئەم بەشە چییە. فیزیای پزیشکی تەبعەن چەند ساڵێکە لە زانکۆی سەڵاحەدین هەیە بەڵام وەکو لە زانکۆی چەرمۆ کە ئەمە خۆی فیزیای کرداری بوو ئێستا گۆڕاوە بەچی گیراوە بە فیزیای پزیشکی ئەتوانم بڵێم باشتر بوو وەکو باشتر باشتر بووە بەڵام هیوادارم خوێندکار ینی ئەگە پێشتر 50 بەشەکەی ئەو چارەسەری سروشتیە کە فێڵی فیزیای پزیشکی فیزیای پزیشکی بۆ ئەشیعە زۆر باش بۆ ئەوەی کاتەکەمان بەپێ ئەوە دابەش بکەین ئەو خوێندکارەکە دەبێت چی کردبێ کە بۆ ئەوەی ئینجا بچێتە سەر ئەوەی کە فۆڕمەکەی پڕ بکاتەوە؟ خوێندکارەکە کاک ڕێبین ئەتوانم بڵێم ئەگەر خوێندکار بڕیاری نابێ لەسەر بەشێک یەت بۆ لای من ئەڵێ هەشتام هەیە یانی بەڕاستی منیش نازانم چی بۆ بکەم جاری وایە بۆ چونکە لەبەر ئەوەی ئەبێ حەز و ئارەزووی ئەم خوێندکارە بزانم ئەتوانم بڵێم خوێندکار هەیە باوکی نێرێ کە بەڕاستی ئەمە کارەساتە دایکی نێرێ سێکم خوشکی ناردووە. یانی ئەمانە ناکرێ بێ خودی خوێندکارەکە خۆی لەوێ بێ یان هەیە ڵە مامۆستا بە ئۆنلاین ڕیزبەندی بۆ کەی تەبعەن ئەمە کارەساتێکی زۆر گەورەیە بە ئۆنلاین چۆن ئەبێ ڕووبەڕوو بێ من بێم ئادەی وەرە دەرچووی کام ساڵەی ئەمە یەکەم دووەم خولی یەکەم یان خولی دووەمی سێیەم حەزت لە چییە ئەها ئەم حەزت لە چی و چی و چییە ئەڵێ فڵان فڵان فیسان ڕەنگە ئەم حەزانەی کە ئەم هەیبێ ڕەنگە هیچیان ئەو بەشانەی ئەو وەری نەگرێت بۆ نمونە دوێنێ خوێندکار هاتووە بۆ لام هەر ئەڵێ 83م هەیە مامۆستا بۆ نمونە زانستی تاقیگەی پزیشکیم ئەوێ لە چەرمۆ ئێ سەیرەکە ئێمە وەرناگیرێ با حەزیشی لێ بێ ئەتوانین داینێین بەڵام کە شتێ وەرنەگیرێت یانی هیچ پێویستی بە هەوڵدان نییە ئاها تۆ بێ بۆی ڕوون کەیتەوە بۆم خوێندکارە کە هەندێک بەش هەیە ئامانجی باشترە و نزیکتریشە لە کۆنمرەکەی بەڕێزیانەوە ئێستا لەم کاتەشا توان بڵێم خوێندنی parallel هەیە کار خوێندکارێک ئەتوانم بڵێم کار خوێندکارێک وەرنەگیرا لار بەشێک ئەتوانێت بە parallel چەند نمرەیەک بکڕێت. جوگرافی کاریگەری هەیە لەسەر پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین؟ جوگرافیای شوێنەکەی؟ بەڵێ. جوگرافیای شوێنەکەی ئەگەر تۆ لێرەوە خوێندکارێک بچێت بۆ هەولێر بەڵێ بە نمرەی زیاتر وەرەگیرێت بۆ کۆیە بۆ زاخۆ و بۆ دهۆک بۆ خوێندکارانی شاری سلێمانی و بە هەمان شێوە بۆ خوێندکارانی شاری هەولێر ئەگەر بێتە سلێمانی و گەرمیان و ناوچەکانی سلێمانی و دەوروبەری بەڵێ بە نمرەی زیاتر وەرەگیرێت بە نمرەی گشتی پێ وترێت. ئەی لە سەر ئاستی پارێزگا بابەتەکە یەکلا کراوەتەوە وانیە؟ لەسەر ئاستی پارێزگا بەڵێ بابەتەکە یەکلایی کراوەتەوە، بەڵام کاڵی پارێزگا دەوروبەری پارێزگاش ئەکرێتەوە، بەڵام ئێستا بۆ نمونە کە تۆڵی سلێمانی، زانکۆی سلێمانی و چەرمۆ و ڕاپەڕین و گەرمیان و هەڵەبجە هەر هەمووی خولی یەکەمی بۆ حسابە، واتە هەر هەمووی بە کۆنمرەی خۆی وەرەگیرێ، بەڵام خوێندکارێک لە هەولێرەوە بێتە سلێمانی دەبێت سەیری نمرەی گشتی بکات. مەرجە فۆڕمی زانکۆ لاین لای کەسانی پسپۆڕ پڕ بکرێتەوە؟ کاک ڕێبن ئەزانی چۆنە بابەتەکە ئەکرێت هەندێک ڕەنگە وەکو بزنس سەیری کا، ڕەنگە هەندێک بۆ هەیە وەکو خێرخوازی سەیری کە. ڕاستی پێ بڵێم بابەتەکە چۆنە ئەگەر تۆ خوێندکارێک بۆ نمونە ئەوانەی کە ناوی نایەتەوە سەبەبەکەی دیارە بەعین بەڕاستی بۆ نمونە خوێندکارمان هەیە ساڵی پار 70 بووە نمرەکەی ناوی نهاتۆتەوە من نەوەتم هەیە ساڵی پار لە باجی بایلۆجی جیلۆجیان بۆ داناوە کە بایلۆجی خۆی 90 وەریەگرێت جیلۆجی 68 وەریگرێ ئەمە چۆ بۆ لای کەسانی نەشارەزا وتم چوویتە بۆ لای کێوەڵا دراوسێکمان هەیە مامۆستای زانکۆ یانی هەندێ جار هەیە ئەتوان بڵێم ئەو کەسێک کە لەناو ئەم بوارە نەبێت ڕەنگە ئاگای دەقە بە دەقەی ڕێنمایەکانی خوێنی باڵا نەبێ و ئاگای داری گۆڕانکاریەکان نەبێ بۆیە خوێنکار ئەگەر بێت بۆ لای کەسی شارەزا چیە بێت بەرچاو ڕوونترە بێت دووەم دووەمیش ئەو خوێنکارە ماوەی چەند ساڵێکە کە دەخوێنێت یانی خۆت ئەزانی بەڕاستی بۆ ئەم ڕۆژەیە کە بچێت بۆ زانکۆ یان بچێت بۆ پەیماگای کە لێی بخوێنێت. ئای لەبەرئەوە زۆر زۆر گرنگە بزانێت داهاتووی ئەم بەشانەش چییە نەک هەر فۆڕم پڕکردنەوەکە بێت. لە زانکۆلاین بە شێوەیەکی گشتی دەرفەتی حەزی تیایە؟ لە زانکۆلاینە حەز و هەلی کار. حەز و هەلی کار من ئەم دوانە بە خوێندکار ئەڵێم ئەگەر تۆ توانیت هەلی کار لەو بوارەیە بدۆزیتەوە سەرکەوتوو دەبیت. یانی خوێندکارمان هەیە ئەڵێ مامۆستا یانی هاوڕێکەم وتێتی ئەم بەشە باشە یانی ئەمە زۆر خراپە. هاوڕێکەی کە وتێتی هاوڕێکەی ڕەنگە بۆ خۆی بەشێکی باش بێ بەڵام ڕەنگە بۆ ئەم باش نەبێت بۆیە تەنها و تەنها خۆی ئەتوانێت بڕیار بە لەو بەشە بەڵام ئێمە چی بۆ بکەین بۆ نمونە سێ بەشی هەڵبژاردووە بۆ نمونە بەشێکی هەڵبژاردووە کۆمپیوتەری بەشێکی هەڵبژاردووە پەروەردەیی بەشێکی هەڵبژاردووە ئەمە بۆی ڕوونەکەینەوە کە ئەم بەشە ڕەنگە پێویستی بە هەلی کە یعنی پێویستی بە دامەزراندن نەبێت کەواتە چی ئەمەیان باشترە لەوەی تریان یعنی خوێندکار کە تۆ دوو سێ چوار نمونەت بۆ هێنایەوە بەرچاو ڕوونترە بێ ئەو کاتە ڕەنگە ڕیزبەندی کردنی بەش زۆر زۆر ئاسانتر بێ لای خوێندکارەکە چونکە ئیستا کێشەی خوێندکار ئەوەیە نازانێ ڕیزبەندی بکا ئەڵێ مامۆستا حەفتام هەیە لە کوێوە دەست پێ بکەم حەفتا و هەیە لە 73 لە 74 ئەتوانی بیتە خوارەوە بەڵام چۆن بەپێی حەز و ئارەزووی خۆی شەرت نییە هەر کەس یانی هەر نمرەیەک لە 74 ەوە گیرابێ ساڵی پار بۆ نمونە ژمێریاری لە سلێمانی تۆ دانیشی پڕی کەیتەوە. مامۆستا مەبەستم یانی ئەو دەرفەتە هەیە ئێستا خوێندکارەکە بەپێی حەز و خولیای خۆی بچێتە ناو کۆلێژێکەوە بابەتەکە وایە نمرە یەکێکە لە بابەتە بنەڕەتییەکان، بەڵام هاوکارن وەزارەتی خوێندنی باڵا بۆ ئەوەی کە ئەو کەسە پەرە بە بەهرەی خۆی بات؟ خوێندنی باڵا توانم بڵێم لەوەتی سیستەمی credit ی پەیڕەو کردووە ئەتوانم بڵێم تا ڕادەیەک بەڵێ. جیاوازی چییە لەگەڵ پێشووترا؟ سیستەمی جاران بۆ نمونە ئەگەر بزانیت ساڵانی پێشوو بۆ نمونە خوێندکارێک 85 ێ بوایە معدلی تەواو وەرگیراوە بۆ نمونە لە ئینگلیزی بەڵام ئێستا وانییە خوێندکارمان هەیە 85 ە بەڵام نمرەی ئینگلیزی 62. تەواو لەو کاتەی نمرەکە یەتە خوارەوە بۆ، عەرەبی، کوردی، ئینگلیزی، وانەی هاوپەیوەندیدارە واتە ڕێژەی 30% بۆ ئەم لوقاتانەیە واتە ڕێژەی 30% بۆ ئەم وانانەیە ڕێژەی 70% لەسەر ئەو 85 ەیە کە هێناوێتی ئەو کاتە 85 ەکەی زەڕبی ئی چەند ئەکات زەڕبی ئەو point حەوت ئەکات ئاها ئەم ڕێژەی 30% چییە ئەم ڕێژەی 30% بۆ هەندێک خوێندکار ئەتوانم بڵێم قانزاجە باشە ئەوەی کە ئەڵێ حەزم لە ئینگلیزییە ئەبێ پێشتر ئامادەکاری بۆ کردبێت خوێندکارێک ئینگلیزیەکەی پەنجایە. بە حەزیشی لێ بێت بەڵام وەرناگیرێت. نمرەکەشی بە 85 بێت. نمرەکەشی بە 85 بێت ڕەحمەت. یانی لێرە خوێنکار خوێنی باڵا ئەتوانم بڵێم ئەو دەرفەتەی بۆ خوێنکار ڕەخساندووە کە تۆ ئەگەر بابەتی کۆمپیوتەری حەز لێیە ئەبێ بیرکاری زیاد بێت، بابەتی هەندەسە لێیە هەندەسەت پێ باشە ئەبێ بیرکاری دەرەجەی بیرکاریەکەت باش بێت. کەواتە. ئەی ئەگەر بە پێچەوانەوە بێ؟ ئەگەر خوێندکارێک بۆ نموونە لە ئینگلیزی لە 85 وەرێگرێ بەڵام ئەم هەشتای هەیە لە ئینگلیزیەکەی 98 سەدی هەیە ئەوە دەرفەتی هەیە وەرگیرێ؟ چۆن دەرفەتی لەبەر ئەوەی ئینگلیزەکەی مادەم ئەگەر 90 بێت ئەم خۆی لێرەی هەشتای هەیە ئەو هەشتایە زیاکرا ئەو هەشتایە زیاد دەکرێت ڕەنگە هەشتاکەی بێ بە پێی ڕێژەی لە ساسیە. بەڵێ بە پێی ڕێژەی لە ساسیە وانەی کوردی و عەرەبیەکەی ئەگەر نزم نەبێت بە هەمان شێوەیش لە نەوەتەکانا بێت ئەم خوێندکارە هەشتاکەی تەقریبەن ئەبێتە بە 81 بۆ 82 کە بوو بە 81 بۆ 82 بە parallel دەتوانێت نزیک بێت لەو بەشەوە ئەو کاتە هەلی وەرگرتنی زیاد بێت بەڵام عەکسەکەی ئەگەر هەشتای هەبێت و شەستی هەبێت لە کوردیا و پەنجای هەبێت لە ئینگلیزیا ئەو کاتە دەرفەتی وەرگرتنی نییە. باشە لە کۆتای ئەگەر خۆ شتێکت مابێ و چ پێشنیارێکت هەیە بۆ وەزارەتی خوێندنی باڵا و بۆ خوێندکاران بۆ ئەوەی کە تووشی گرفت و نەچنە ناو هەڵەوە و ئەگەر قسەیەکیشت هەبێت لەسەر ئەوەی کە سیستەم چی لێ بکران وەکو کەسێکی شارەزا لەو بوارەیە چی بکرێت بۆ ئەوەی کە زۆرترین دەرفەت بدرێت بە خوێندکاری بە تایبەتی بەهرەمەند؟ بەڵێ کاک ڕێبین وازانم پێشتریش خۆت باست کرد کە نزیکەی 22700 و شتێک تەلەبە کە وەرناگیرێت بەڕاستی ئەمساڵ ڕاستە لەم لاوە زانکۆ یان پەیمانگای تایبەت هەیە بەڵام هیوادارم خوێنی باڵا بتوانێت لە کورسی ناکۆتاش بێت واتە ئەو کاتێک کە ناویش بێتەوە دواتر بتوانێت کورسی بۆ ئەم خوێندکارە بەڕێزانە دابین بکات ئەمەی کە گرنگە لێرەوە ساڵانە بۆ نمونە هەندێک بەشمان هەیە بەڕاستی لە هەولێر هەیە لێرە نییە بۆ نمونە لە سلێمانی چارەسەری سروشتیمان نییە کە بەشێکە و تەلەبە زۆر حەز و ئارەزووی پێیەتی، مایکرۆبایلۆجیمان نییە، کیمیای ژیانی کلینیکیمان نییە، کە ئەمانە بەشێکن ئەتوان بڵێم تەلەبە زۆر تەڵەبی هەیە، سەرەکی بەس لە ناوچەیەک هەیە لە هەولێر، بە هەمان شێوە لە شاری هەولێر سەیرەکەین بۆ نمونە veterinary نییە، ئایا veterinary بەشێکی گرنگ نییە؟ ئایا کە لەوێ نییە بۆچی نییە؟ یانی ئەمانە هۆکارێکن کە ئەتوان بڵێم خوێندکار بۆی لە شارێکەوە نەچێ بۆ شارێکی تر، هەم خۆتان زانین کە ئێستا بە بۆنی بارودۆخی کۆرۆناوە وا باشترە قەیرانی داراییش. بەڵێ قەیرانی داراییش وا باشترە یانی ئەو خوێندکارە لە ناو شارەکەی یان لە ناو شوێنەکەی خۆی بخوێنێت یانی ئەم شوێن گۆڕکێیە هەستەکەم جاری وایە زەرەر ئەیا لە هەم لە کەمپەسەکانی خوێنی باڵا هەم لە داخلەکانی خوێنی باڵا چونکە ئەگەر تۆ بۆ نمونە خوێندکاران لە ناو شارەکەی خۆیان وەربگیرێ بڕوا ناکەم کەس ئێندە ئەوەنە تامەزرۆی داخلی بێت یانی لەبەر ئەوە ڕەنگە چەند خوێندکارێکی کەم بێ بە تایبەتی ئەوانەی کە کوڕن ڕەنگە وەکو کچ من دەتوانم بڵێم زۆربەیان حەز دەکەن لە ناو شارەکەی خۆیان لە ناو پەیمانگەی شارەکەی خۆی وەربگیرێ بۆیە هیوادارم خوێنی باڵا بۆ ئەم ساڵ بێ یان بۆ ئەم ساڵ بێتەوە بتوانێت هەندێ بەش هەیە لە سلێمانی بەڕاستی نییە وەکو پێشتر باسمان کرد چارەسەری سروشتی مایکرۆبایلۆجی و بە هەمان شێوە دەروونناسیمانەیە کە بۆ ئەدەبی نییە و بە هەمان شێوە کیمیای ژیانی کلینیکی کە ئەم بەشانە بەڕاستی زۆر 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 زەرورە و خوێندکار بەڕاستی کە ئێمە ئەزانین کە فۆڕم پڕکرێتەوە حەزی پێیەتی بەڵام کە سێرەکە لە هەولێرە ئەڵێن ماڵەوەم ڕێگەم پێ نایە یانی ئەمانە بەڕاستی گرفتە وە دووەمیش بەڵام سێرەکەی لە هەولێریش من کە چووم لەوێ لەوێ یانی ڕیزبەندیم کردووە بۆ خوێندکار لە دوو هەفتەی پێشترا کە چووم سەردانی هەولێرم کرد کە سێرەکەی ئەوانیش زۆر زۆر تامەزری بوون و هەندێک بەشن کە لە سلێمانی لە سلێمانی هەیە لای ئەوان نییە یەکێ لەوانە کە باسمان کرد veterinary یە یانی بۆ من ئەم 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 جیاوازیە یان بۆ من هات سێرەکەی کیمیای دەرمانسازی کە لە چەرمۆ هەیە یانی سەیرەکە لە هیچ ناوچەیەکی تر نییە باشە ئەمانە یانی وا ئەکات کە خوێندکار لە شارێکەوە بێ بۆ شاری تر لەبەر خاتری ئەم بەشە یانی ئەگەر خوێن ئەگەر خوێنی باڵا بتوانێت کارئاسانی کارئاسانیەک بکات بۆ ئەم خوێندکارانە هەم لە ڕووی داهاتەوە ئەم خوێندکارانە بتوان ئەرک نەکێشن هەم لە ڕووی ئەوەی کە ئەتوان بڵێم داخلەکانیش هێندە قەڵەباڵق نابێ بتوان کار لەسەر ئەو بکەن بتوان بڵێم شتێکی باشە و بۆ خوێندکارانیش بۆ قسەی کۆتایی تکایە لە هەر شوێنێک فۆڕم پڕەکەیتەوە ڕاستەوخۆ فۆڕمەکە مەنێرە چاپی بکە لە ماڵەوە یەک ڕۆژ دوو ڕۆژ سێری کە یاخود بەلای کەمەوە دوو سەعات سێری کە بزانە بەشێکت لە بیر چووە یان بەشێکت زیا بۆ دانراوە جوان جوان نەبێ خوێنکارەکە تەماشای بکە وە بۆ هەر خوێنکاریش نمرەی پەنجاکانە تکایە لا با لە 50 بەش زیاتر هەڵبژێرێت تەنها لەبەرئەوەی ناوی بێتەوە. باشە زۆر سپاس بەڕێز ڕێدیار حسێن دانەری کتێبی بەشەکانی زانکۆلاین سپاس دەکەین کە لەگەڵمانا بووی. لە یەکێک لەو بابەتانەی کە هەمیشە قسەی لەسەر دەکرێت کە بتەوێت بنەمایەکی پتە و لای هەر کەسێک دروست کەیت دەبێت سەرەتا لە منداڵیەوە دەستی پێ بکەی دواتر دەبێت سیستمی پەروەردەی وڵاتت هاوکار بێت. لە هەرێمی کوردستان بەداخەوە لە پڕۆگرامەکانی خوێندندا هێندە گرنگی بە بابەتی ژینگە نەدراوە. لە هەندێک بابەتی بچووکدا هەیە باسی ژینگە کراوە، بەڵام وانەیەکی تایبەت نییە لە هیچ کام لە قۆناغەکانی خوێندندا کە گرنگی بە ژینگە بدات. دوو مامۆستای خۆبەخش هەیە کە مامۆستایە بورن یەکی کەشیان چیرۆکنووسی منداڵانە ئێستا ئەوان خەریکن بە خۆبەخشی هەندێک لە شار و شارۆچکەکانی باشووری کوردستان دەگەڕێن بنەماکانی پاراستنی ژینگە بە منداڵان دەڵێنەوە. راپۆرتێکمان ئامادە کردووە با بینەری بین. مانگێک دەبێت خۆبەخشانە چەند شار و شارۆچکەیەکی جیاوازی باشووری کوردستان دەگەڕێن و ڕێنمایی ژینگەیی دەدەنە منداڵان. بە شێوەیەکی سادە بنەما و هۆکارەکانی پاراستنی ژینگەیان بۆ دەخەنەڕوو. بە هەموو ئاست و قۆناغ و تەمەنە جیاوازەکانەوە بەرپرسیارین لە پاک ڕاگرتنی ژینگە، یاخود ئەو کێشانەی کە لە ژینگەیا دروست ئەبێ ئەبێتە هۆی پیسبوونی ژینگە و چارەسەرەکەشیان پێ بڵێین. لەگەڵ ئەوەشدا ئێمە ئەبێ فێری پلانی پاراستنی ژینگەیان بکەین. بەڵام شتێکی ترمان هەیە ناوی دوور بە شەرمەشان. بە ڕێگەی سەرنجڕاکێش دەیانەوێت ئامانجەکەیان بگەیەنن و بیرۆکەکەیان لە زهنی منداڵەکاندا جێگیر بکەن. ئەندامی ڕێکخراوی سروشتی کوردستان و دوای بینینی خولێکی پاراستنی ژینگە، ویستوویانە بیرۆکەکەیان بگەیەننە هەموو لایەک. چونکە مناڵ کۆمەڵێک بەها هەیە پێویستە کات تیایا بچێنرێت، یەکێک لەوانە پاراستنی ژینگەیە. ئەمە وەکو بەهایەک تۆی چێنی لە ناخی مناڵەکانا، ئەم مناڵە دوایی کە ئەڕواتە دەرەوە ژینگە ئەپارێزێ. من ئەبێ ژینگە پارێزم و شت فڕە نەیەم سەر عەرز، هەر شتێکیشم بینی لەسەر عەرزەکە ئەبێ بیخەمە سەتڵەکەوە. فێری ئەوە بووم کاتێک کە چووم بۆ باخچە نابێ لە خۆمەوە گوڵەکان لێ بکەم و بتوانم کە تۆی گوڵ بڕوێنم. فێری ئەوە بووم کە من ئیتر ژینگە بپارێزم، نابێت شت فڕێ بدەمە سەر عەرزەکە. دەیانەوێت هەنگاوەکانیان بۆ ژیانێکی نوێ بێت. ژیانێک کە خۆشەویستی و پاراستنی ژینگە ببێتە نەریتیان و بە ڕوحێکی گەورەوە کارەکەیان بکەن. ببنە ڕابەرێکی چاولێکراو لە کۆمەڵگادا، ئەرکێک کە لە بنەڕەتدا دەڵێن ئەرکی وەزارەتی پەروەردەیە. ئەو بۆشایەی کە پرۆگرامی خوێندن پێی پڕ نەکراوەتەوە و وەزارەتی پەروەردە گرنگی پێ نەداوە، ئێمە پرۆگرامێک و مەنهەجێکی تایبەتمان ئامادە کردووە کە پێشکەشی وەزارەتی پەروەردەی بکەین بۆ ئەوەی کە ئەم مەنهەجە بچێتە پرۆگرامی خوێندنەوە، مناڵەکان لە قوتابخانە بە زانستیانەتر بیخوێنن بۆ ئەوەی کە لە دواجارا تاکێکی ژینگەدۆست و وڵاتێکی سەوز و وڵاتێکی تەندروستمان هەبێت. لە هەڵەبجە و عەربەت و سلێمانی پرۆگرامی پاراستنی ژینگەیان پێشکەش کردووە و پلانیان هەیە لە چەند شوێنێکی دیکەش هەمان کار بکەن. ئومێدیانە مانایەکی جوانتر و گەشتر ببەخشنە ژیانی هەموو لایەک. ژینگە پارێزەکان گلەییان لە هەندێک لە گەورەکان هەیە کە وەک پێویست ژینگەی وڵات ناپارێزن. دەیانەوێت بنەمایەکی پتەو بۆ پاراستنی ژینگە بنیات بنێن و داهاتوویەکی گەش بۆ ژینگەی کوردستان دروست بکەن. ڕێبیار ئەحمەد، گەلی کوردستان، سلێمانی. لە تەوەرەکانی بەرنامەی ئەمڕۆ بۆ ڕۆژانی داهاتوو گرنگی بۆ بابەتە دەدەین کە چۆن بە دوور بین لە توشبوونی کۆرۆنا بە سیەکانمان و لەهەمان کاتدا ئەگەر تووشیش بووین لە هەناسە توندی چۆن بتوانین ئەو گرفتە چارەسەر بکەین بۆ ئەوەی ئەم حاڵەتانەی کە ئێستەیە نەبێتە حاڵەتی مەترسیدار و نەگاتە حاڵەتی مردن لامان. بۆ ڕۆژانی داهاتوو بێگومان میوامان دەبێت و تەوەرێکی سەرەکی بەرنامەی ئەمڕۆ دەبێت. بڕگەیەکی دیکەمان بڕگەی دەنگ و ڕەنگە. لە کۆتا تەوەری بەرنامەکەمان گفتوگۆ دەکەین لەسەر بابەتی شێرپەنجەی مەمک کە ئێستا لە نێو ڕەگەزی مێ یەکێکە لە گرفتە گەورەکان، شێرپەنجەی مەمک زۆرترین یانی ڕێژەی توشبوونی شێرپەنجە لە ناو ڕەگەزی مێدا شێرپەنجەی مەمکە. لە سەرتاسەری جیهاندا لە ڕابردوودا بە تایبەتی گرفتێکی گەورە بوو، بەڵام ئێستا بەپێی پێشکەوتنی تەندروستی وردە وردە و بابەتانە چارەسەر کراوە. ئەم مانگە مانگی بەرەنگاربوونەوە و لە هەمان کاتیشدا هۆشیاری شێرپەنجەی مەمکە، مانگی ئۆکتۆبەر مانگی دە دانراوە. لە سا 25 حاڵەتەکانی تووشبوون بە شێرپەنجە لە نێو ڕەگەزی مێدا شێرپەنجەی مەمکە زۆرترین باوەکانە لە ناو ڕەگەزی مێدا. مردن بەم نەخۆشییە لە هەندێک وڵاتا ئێستا بە تایبەتی لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و بڕیتانیا چارەسەرێکی کە پێشکەوتوون لە بواری تەندروستیا چارەسەری 80% بۆ 90% دەکەن لەوانەی کە تووشبوون بزانین لە هەرێمی کوردستانیش هەمان بابەتە لە ساڵی 2012 تەنها گەر یەک ساڵ وەربگرین 1 ملیۆن و 680 هەزار کەس بەم شێرپەنجەیە مردوون. گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکەمان لەسەر ئەوەی کە ئایا ئەم شێرپەنجەی مەمک لە هەرێمی کوردستان ڕێژەکەی چەنە، زۆرە یاخود کەمە، هەردوو ڕەگەز تووشی ئەم شێرپەنجەیە دەبن، ئەو بابەتانە چین کە وا دەتوانین وا بکەین کە خۆمان بپارێزین بۆی دوور بین لە شێرپەنجەی مەمک و ئەگەر لە حاڵەتێکیشدا تووش بووبین پشکنینی پێشوەخت کە خۆمان بتوانین لە ماڵەوە ئەنجامی بدەین چییە؟ ئەو نیشانانەی کە هەن لە بابەتی نیشانەی گۆڕینی شێوە بێ یاخود هەر ئازارێک بێ کامانەن کە دەلیلن بۆ ئەوەی کە تووشی شێرپەنجەی مەمک بووین؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم تەوەرە میوانداری بەڕێز دکتۆرە نیاز مستەفامان کردووە کە پسپۆڕی نەخۆشییەکانی مەمکە. دکتۆرە ڕۆژ باش بەخێر بێن. بەیانیتان باش و بەیانی بینەرانیش باش. زۆر سپاس. دکتۆرە ئەم نەخۆشیە تووشی ڕەگەزی نێریش دەبێت یان تەنها مێیە؟ بەڵێ نەخۆشی شێرپەنجەی مەمک بە حوکمی ئەوەی ڕەگەزی نێریش مەمکی هەیە بەس مەمک لە ڕەگەزی نێردا بە مەمکێکی پوکاوە دانرێت لە تەمەنی هەرزەکاریدا گەشە ناکات باشە بەڵام هەندێک خانە ئەمێنێتەوە ئەم هەندە خانەی کە ئەمێنێتەوە ئەگەری توشبوون بە شێرپەنجەی مەمکی هەیە بۆ ڕەگەزی پیاوان بەڵام نیسبەتەکە کەمترە یانی ئەتوانین بڵێین بۆ هەر 100 پیاوێک پیاوێک ئەگەری توشبوونی بە شێرپەنجەی مەمک هەیە. یانی پیاوانیش خۆیان دوور نەگرن لە بابەت ئەوانیش گوێمان لێ بگرن ئێستا. کەمتر توش ئەبن بۆیە وا هەست دەکەی کە پیاوان توش نابن ڕێژەی توشبوونی پیاوان بە شێرپەنجەی مەمک کەمترێکە لە چاو خانماندا. باش نیشانەکان سەرەتا پێش ئەوەی کە بۆ نمونە کەسێک توش بووبێ ئەو نیشانەکانی چین هەم لە ڕووی گۆڕینی شێوە و هەم لە ئازار؟ نیشانەکانی توشبوون بە شێرپەنجەی مەمک کۆمەڵێک نیشانەی جیاوازە، خۆی شێرپەنجە بریتییە لە دروستبوونی خانەی زیادە، ئەم خانە زیادەیە زۆربەی جارەکان تۆپەڵ دەبێت و بە شێوەی گرێیەک دەرەکەوێت، جا گرێکە یاخود لە مەمکەکە بێت یاخود لە ژێر پاڵ، ئەمە یانی باوترین نیشانەی شێرپەنجەیە، گرێیەک لە مەمکدا یاخود لە ژێر پاڵ، زۆربەی کاتەکان گرێکە گرێیەکی بێ ئازارە. هەندێک جار گرێکە هەست پێ ناکرێت بەڵکو گۆڕانێکی تەواو لە شێوە و پێکهاتەی مەمکەکە بێ بۆ نمونە مەمکێک گەورەترە بێ لە مەمکێکی تر یاخود چوونە ناوەوەی پێستی گۆی مەمکەکەیە یاخود چوونە ناوەوەی گۆی مەمکەکەیە هەندێک جار تەڕی لە گۆی مەمکەکە دێ کە بە پێی ڕەنگەکەی و لە چەند بۆریەوە دێت ئەمەش فەرقی هەیە. ئەشێ برین لە گۆی مەمکەکە بێت کە ئەمەش هەر نیشانەیەکە بۆ شێرپەنجەی مەمک، هەندێک نیشانەی ترمان هەیە کە وەکو نیشانەی هەوکردنی مەمک دەردەکەوێت کە ئەمە جۆرێکی تایبەتە لە شێرپەنجەی مەمک لە بیدایەتەوە شێوەی هەوکردنی هەیە با بڵێین سووربوونەوەی هەیە ئاوسانی هەیە ئازاری هەیە دوایی لە کۆتاییدا تەشخیسە بێت کە ئەمە جۆرێکە لە شێرپەنجەی مەمک هەندێک ئازاری نیشانەی ترمان هەیە ئەم نیشانانە نیشانەن بۆ ئەوەی کە شێرپەنجەکە لە جسمی ئەو خاتوونەدا بڵاو بۆتەوە. بۆ نمونە دابەزینی وەزنە لە ماوەیەکی کورتە یاخود هەندێک جار زەردوویە هەندێک جار ئازاری لە ناکاوی ئێسکەکانە ئەشێت شێرپەنجەی مەمک لە خانمێکدا ڕووبدات بێ ئەوەی هیچ نیشانەیەکیشی هەبێ. دروستبوونی گرێ لە ژێر باڵدا بە هەمان شێوە نیشانەی ئەوەیە یان ئەو بابەتێکی دیکەیە جیاوازە؟ بەڵێ خۆی گرێکانی ژێر باڵ با بڵێین لیمفە گرێکانی ژێر باڵ بە تایبەت بەرپرس نین لە مەمک بەڵام نیسبەتێکی باشیان ئیلاقەی بە مەمکەوە هەیە بۆیە ئەگەر بوو یەکەم شوێن کە فیکری لێ بکەینەوە ئێمە ئەبێت مەمکە بزانین ئەم گرێیە سەرچاوەکەی لە مەمکەوە هاتووە یاخود شوێنێکی تر دوای ئەوەی کە هەموو پشکنینەکان دەرچوو کە مەمک نییە ئەو کاتە ئەگەڕی بۆ شوێنێکی تر کە ئەگەری هەیە لەوێدا ڕوویدابێ. ئەکرێ لە هەمان کاتدا لە مەمک و لە ژێر باڵیشا گرێ دروست بێت؟ بەڵێ بەپێی قۆناغەکە ئەگۆڕێت، ئەکرێت لە یەک کاتا گرێ لە مەمکدا هەبێت و لە ژێر باڵیشا هەبێ، پێچەوانەکەشی ڕاستە یانی ئەشێت هەر لە مەمکدا هەبێ و لە ژێر باڵدا نەبێ. نەخۆشیشمان هەیە بە عەکسەوە گرێکە لە ژێر باڵیدا هەیە و لە مەمکیدا هەستی پێ ناکرێت. هەندێ جار هەیە هەندێ خانمان دەڵێن گرێکمان بۆ دروست ئەبێ و دواتر ئەو گرێیە نامێنێ. ئەمە هەر کەسێک گرێی بۆ دروست بوو مەرجە ڕاستەوخۆ بچێ پشکنین بکات؟ بوونی گرێ لە مەمکدا لە هەموو بارەکاندا ئاسایی نییە، ئیتر هەر جۆرێک بێ گرێکە، یانی هەر خاتوونێک هەستی بە گرێیەک کرد لە مەمکی پێویستە پشکنین بکا هەتا دڵنیایی جۆری ئەو گرێیە وەربگرێتەوە. شەرت نییە گرێکە گرێیەکی شێرپەنجە بێ، بەڵام بوونی گرێ لە مەمکدا ئاسایی نییە. ئەی لە ژێر باڵ؟ لە ژێر باڵیشدا بە هەمان شێوە چونکە خۆی شێوە و پێکهاتەی ئاسایی مەمک و ژێر باڵ گرێی تیا نییە بۆیە کاتێک کە گرێیەک ئەبێ یانی ئەکید ئەم گرێیە سەبەبێکە ئیتر سەبەبێکی ئاساییە و چارەسەرێکی کورتی پێویستە یاخود گرێی ژێر پەنجەییە. یانی ئەوە نییە کە بڵێ چاوەڕێ بکەم بە پێی کات بزانم ئەمێنێ یان نامێنێ ئەبێ ڕاستەوخۆ بچێ پشکنین بکات. ئەبێ پشکنین بکات لە دوای پشکنینەکە پێی دەوترێ هەندێک جار وایە کاتێک کە پشکنینی بۆ ئەکەی گرێیەک هەیە لە سنگی خاتوونەکە یاخود لە ژێر باڵیا بەڵام ئەزانیت کە گرێکە گرێیەکی سادەیە مودەیەکی هەیتێ لە دوای مودەکە نامێنێت بەڵام خۆ خاتوونەکان خۆیان ئەمە نازانن کە ئەم گرێیەی هەیانە چ جۆرە گرێیەکە بۆیە لە ئەگەری بوونی هەر گرێیەک لە مەمکی هەر خاتوونێکدا یانی پێویست ناکات چاوەڕێ بکات بڵێ بزانم ئەمێنێ یان نا هۆکارەکان چین؟ بۆ شێرپەنجە هۆکارێکی دەقیق و ورد تا ئێستا نازانرێ بەس ئەتوانین کۆمەڵێک شت دابنێین بۆ ئەوەی کە وا بێت پاڵنەر بێ بۆ تووشبوون بە شێرپەنجە یا با بڵێین ئەو کەسە ئەگاتە ئاستێکی مەترسیدار. یەکەم شت کە زۆر زۆر گرنگە ڕەگەزە وەکو وتمان لە ڕەگەزی مێدا زیاترێکە لە ڕەگەزی نێر و دوای ئەوە تەمەنە لەگەڵ هەر گەورەبوون و هەر ساڵێکی تەمەن ئەگەری توشبوونت بە شێرپەنجەی مەمک زیادەکە دواتر کۆمەڵێک هۆکاری تر هەن لەوانە شیرنەدانە لەوانە نەبوونی مناڵە یاخود هاتنی سوڕی مانگانەیە لە پێش 12 ساڵ نەوەستانێتی لە دوای 55 ساڵ هەندێک جار بەرکەوتنی تیشکیە کە بۆ جۆرێکی تر لە شێرپەنجە بەکارهێنرێت کە بەر مل و ناوچەی سنگ و مل دەکەوێت لە کۆتاییدا گەری هەیە ئەو کەسە تووشی شێرپەنجەی مەمک ببێ بۆ ماوەییش یەکێکە لە هۆکارەکان کە مەترسی تووشبوون بۆ شێرپەنجەی مەمک زیاد دەکات. دکتۆر نیاز مستەفا لە بابەتی لەوانەیە هەندێک ئەمە پسپۆری خۆراکی بێ تۆ پسپۆریەکەت لە بواری مەمکە بەڵام ئەڵێن خۆراک زۆر گرنگە وەرزشکردن قەڵەوی ئەمانە هەمووی گرفتن بۆ بابەتی شێرپەنجەی مەمک. بەڵێ ئەگەر ئێمە بڵێین هۆکارەکانی تووشبوون بە شێرپەنجە کۆمەڵێک هۆکار هەن کە ناتوانین لەژێر ئیرادەی ئینسانەکانا نییە ناتوانین دەستکاری بکەین و پێشی لێ بگرین بۆ ئەوەی کە تووش نەبێ بەس کۆمەڵێک هۆکار هەن کە پاڵنەرن بۆ تووشبوون بە عامی شێرپەنجەکان ئێمە ئەتوانین دەستکاری بکەین و خۆمان وەکو خۆپارێزی بەکاری بێنین گرنگترین ئەو شتانە بریتییە لە کێشی لەش. ئەگەر کێشێکی گونجاوت هەبێ ئەگەری تووشبوون بە شێرپەنجەت کەمەبێتەوە. ئێ ئەمەش لە چییەوە سەرچاوەگرێ؟ لە کۆنترۆڵکردنی خواردنەکەت و لە جۆری جوڵە و وەرزشی ڕۆژانە. کەواتە ئەمە ئەتوانین وەکو خۆپارێزییەک بەکاری بێنین نەک وەکو ئەوەی کە بڵێین ئەگەری تووشبوون بێت بۆ. هەندێک کەس هەیە دەڵێ من کێشم زۆر نییە و خۆ. تەندروستیشە خۆم وەرزشیشە خۆم کەچی توشی شێرپەنجە بێت. ئەی ئەوە ئەو هۆکارانەی هەیە کە ئینسان ناتوانێ ئیرادەی نیە بەسەریانا و کۆنتڕۆڵی ناکرێ. هۆکاری جینات بێ. مەسەلەن هۆکاری جیناتە ی هەندێک جار بۆ ماوەییە یانی هەندێک جاریش ئەو کەسە خود یانی بەدبەختێکە بەس بۆ ئەو کەسەیە و لەو کەسە ڕوەدا و کەسانی تری خێزانەکەی ئەو شێرپەنجەیە یان توش نابێ. هەندێک جار هۆکارەکانی ترە وەکو باسمان کرد ئەگەری هەیە ئەو خانمە پێش دوانزە ساڵ سوڕی مانگانەی هەبێ یان لە دوای 55 ساڵ هەیبێ یاخود ئەو خانمە مناڵی نەبووبێت و زەواجی نەکردبێ یا کۆمەڵێک دەرمان و هۆرمۆناتە کە وەری ئەگرن ئەشێ ئەمانە هۆکار بن بۆ بەڵام هەموو حاڵەتەکان وەرزش کردن و کێشێکی ڕێکت هەبێ ئەمانە هەموو کاتێ خۆپارێزیە و یەکێکە لە باشترین ڕێگاکان بۆ بە دوورەبی لەو بابەتانە. باسی تەمەنت کرد لە تەمەنی 40 ساڵی بۆ سەرووەوە دەڵێن زیاتر تووشە بێ یان نا هەموو تەمەنەکان ئیحتیمالی هەیە و ئەگەر کەسێک زەواجی کردبێ یان زەواجی نەکردبێ دەگۆڕێ بابەتەکە لای؟ خۆی هەموو تەمەنەکان ئەگەری تووشبوون هەیە یانی ناتوانین بڵێین ئیتر تۆ لەم تەمەنە تووش نابیت یاخود لەو تەمەنەیە ئەگەری تووشبوونەکەت زیاترە بەس بە شێوەیەکی عام ئەتوانین بڵێین لەگەڵ هەڵکشانی تەمەن و هەڵچوونی تەمەن زیاترە بێ ئەگەرەکە مەسەلەی زەواجیش بڵێ ئەگەر ئەڵێ زۆربەی داتاکان ئەڵێ ئەو خاتوونانەی کە لە پێش عومری 30 ساڵیە مناڵیان بووە بە تایبەتی مناڵی یەکەم ئەگەری توشبوونەکە کەمترە بێتەوە لەوانەی کە لە سەروو 30 ساڵیەوە یەکەم مناڵیانە بێت ئەگەری توشبوون بە شێرپەنجەی مەمک یعنی مەسەلەی زەواج و شێرپەنجەی مەمک لەویادا یەکەگرێتەوە. هەر باسی ئەو بابەتەت کرد ئەگەر کەسێک تەمەنێکی زۆری هەبێ و مناڵی ببێ ئەوە گرفتە بێ بۆی؟ تەمەنی زۆ یەکەم تەمەن کە یەکەم مناڵی بوو ئەوە زۆر گرنگە یانی دواتر مەبەستم ئەوەی ئەگەر کەسێک گەشت بێتە عومری 50 ساڵ بەڵێ یان سەروو 45 ساڵ بێ ئەگەر منداڵی بێ گرفتیە بێ؟ گرفتەکەی وەکو ئەوە نییە کە یەکەم مناڵی لە تەمەنی مەسەلەن 35 ساڵیا بووبێ یانی ئەگەر دایکێک لە تەمەنی 40 ساڵیا مناڵی ببێ وەکو ئەوە نییە دایکێک کە یەکەم مناڵی لە تەمەنی 35 ساڵیا بووبێ. تێگەی یانی فەرقەکە لەوەی کە یەکەم مناڵت هەبێ جیاوازە لەوەی کە لە کۆتایی. ئەگەر بابەتەکە بچینە سەر ئەوەی کە ئەگەر تەمەنت زۆر بێت و مناڵت بێ ئەوە هەر گرفتە بێ بۆ ئەوە گرفتەکە بۆ خودی مناڵەکە دروستیەکا و ئەوەش کە بۆ شێرپەنجە گرفت دروستکا هەر وەکو کەسێکی ئاساییە بێ نەک وەکو ئەوەی کە جیاوازتر ببێ. یانی زۆر گرفتی نابێ بۆ بەسی شێرپەنجەی مەمک. قوڵ نەکراوەتەوە مەوزوعەکە لەوەی کە لە تەمەنێکی درەنگترا مناڵی ببێ گرنگ مناڵی یەکەمە. باشە ئەی حاڵەتێک هەندێک حاڵەت هەیە بۆ هەندێک کەس هەیە کە ینی لە مەسلەی زەواج یان زەواجی کردبێ یان زەواجی نەکردبێ ئەم بابەتە ئەگۆڕێ بۆی لەسەر مەسەلەی شێرپەنجەی مەمک؟ بەڵێ زەواج بە تەنها نا مەسەلەکە مناڵ بوونە لای ئێمە شتەکە ئەوەیە نا مەبەستم تەمەنەکەی ئەگەر زوو بێ زەواجی کردبێ ئەگەر درەنگ بێ ئەمانە هیچ گرفتی نابێ یانی شێرپەنجەی مەمک لەو ناگۆڕێ؟ نەخێر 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 بەس مەسەلە مناڵ بوونەکەیە یانی ئەگەر لە تەمەنێکی چونکە لە مجتەمەعی ئێمەیا مناڵ بوون لە غەیری زەواج نییە بۆیە ئێمە ئەڵێین زەواج یانی ئەگەر نا خۆی مەسەلە مناڵ بوونە ئەگەر ئەو دایکە لە پێش عومری 30 ساڵی مناڵی بووبێت مەترسی کەمترە لەگەڵ ئەوە. ئەی پێنەدانی شیر لە کاتێکا کە منداڵت بێ شیری پێنەدەی ئەوە گرفتت بۆ دروستەکا بۆ شێرپەنجە؟ ئێمە هەمیشە ئامۆژگاری خانمان ئەکەین بەوەی کە شیری خۆیان بدەن بە مناڵەکانیان ئەمە بۆ دوو بابەتە یەک ئیستیفادەی بۆ خۆی هەیە دوو بۆ خودی کۆرپەکە کۆمەڵێک ئیمتیازاتی هەیە ئەو شیری دایکە شیر پێدان لە هەموو وڵاتان وەکو ڕێگایەکی خۆپارێزی بەکارەهێنرێت یانی ڕێگایەکە بێ بۆ خۆپاراستن لە شێرپەنجەی مەمک. یانی ئەگەر کە کەسێک شیر نەیات گرفتی بۆ نابێ؟ ناتوانین زەمانی بکەین بڵێن نا نەخۆشمان هەیە ئەسڵەن پێنج مناڵ شەش مناڵ و زیاتری شیری یا و تووشی شێرپەنجەی مەمکە بێ لە کاتێکا نەخۆش هەیە شیری بە بەس مەسم یانی یەکێکە لە هۆکارەکان؟ نا یەکێکە لە ڕێگاکانی خۆپارێزی یانی هۆکار نییە یانی ئەگەر دایکێک شیر نەیا بە مناڵەکەی ناڵێ ئیتر تووشی شێرپەنجەی مەمکە بێ. ژنان زیاتر گرفتی ئەوەیان هەیە دەڵێن کە ئێمە یانی ئەوە کە هەیە لە بابەتی عیلمیە کالسیۆمی کەم دەبێتەوە خۆی ڤیتامین دی لەوانەیە کەم بێ ئەو شەخسە ئەمە کاریگەری نابێت کەمی ڤیتامین دی بۆ ئەو ژنە؟ ڤیتامین دی لەم دواییە داتاکان ئەڵێ نەقسی ڤیتامین دی ئەگەری تووشبوون بە شێرپەنجەی مەمک زیادەکا. یانی ئەگەری توشبوون زیاد دەکات بەڵام ئەگەر خاتوونێک شیر بات بە منداڵەکەی ئەمە ناکەیەنێت ئەوەی کە ئیتر ئەو دایکە ڤیتامین دی کەم بێ کالسیۆمی کەم بێ چونکە ئەمە بیگوازێتەوە بۆ منداڵەکەی. نا نا شێرپەنجە ناگوازرێتەوە شێرپەنجە هیچ کاتێک نا کەمی ڤیتامین دی تریەکە کە کەم بێت لە دایکەکە ئەیگوازێتەوە بۆ مناڵەکەشی لە شیرەکەیە؟ خۆی دکتۆری مناڵان ئەو شتە باشترە باسی بکات بەڵام عادەتەن لە چەند لە تەمەنی بیدایەتەوە شیری دایک فەرقی هەیە لەگەڵ تەمەنی کۆتایی هەتا لە سەرەتای شیردان تا کۆتایی شیردان پێکهاتەی شیر فەرقی هەیە لەو تەمەنانەی کە پێکهاتەی شیر نەقسی هەیە ئەتوانیت لە دەرەوەی ئەمە بۆی دابین بکەی مەسەلەن ئەتوانی بە عیلاجێک ڤیتامین دی بیت بە مناڵەکە بەڵام ئەمە یعنی شتێک نییە وای لێ بکەیت کە بڵێ مادام نەقسی ڤیتامین دی بۆ ئەو مناڵە دروست بکە ئیتر شیر نەیت بە مناڵەکە. خۆراکی تایبەت هەیە کە کەسێک بیخوات بۆی بە دوور بێ لە شێرپەنجەی مەمک؟ شتێکی تایبەت نییە بەڵام کۆمەڵێک شت هەن کە ئیستیفادەی هەیە بۆ مەمک ئەوانەش کان سەوزە و میوەکانە خواردنەوەی بڕی پێویستی ئاوە ڕۆژانە هەندێک چەوری بڕەکانمان بۆ دیاری کەی سپاس دەکەم لە سەوزە و میوەکان کامیان زیاتر کاریگەری هەیە بڕی ئاو چەند بێ؟ ئەوانەی کە هەیە برۆکلیە گێزەرە سپێناخە کە ئەمانە ئیستیفادەیەکی باشیان هەیە ئەوەی کە لە بابەتی چەوریە بەسوودەکان بۆ نمونە زەیتی زەیتونمان هەیە زەیتی ئەڤۆگادۆمان هەیە کە ئەمانە ئیستیفادەیان هەیە هەندێک بابەتە ڕیشاڵیەکان و بادەم و چەرەسات و ئەمانە کاریگەریکی باشیان هەیە بۆ خۆپاراستن و ڕێژەی ئاو ڕۆژانە؟ ڕێژەی ئاو بەپێی پێکهاتە و لەشی کەسەکە ئەگۆڕێ، بەپێی کار و چالاکی ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی کە، بەڵام بە شێوەیەکی ستاندەر باشتر وایە لە ڕۆژانە لە لیتر و نیوێک ئاو کەمتر نەخورێ، بەڵام ئیتر پێویستیەکە زیاتر بەپێی پێکهاتەی لەشی کەسەکە ئەگۆڕێ. باشە دکتۆر لە بابەتی چارەسەری بەزام چەند جۆرێکی چارەسەر هەیە لەوەی کە بە لەیزەر بێ و بە کیمیایی بێ و بە نەشتەرگەری بێ ئەمانە هەمووی لە هەرێمی کوردستان بەردەستن؟ خۆشبەختانە هەموو ئەو چارەسەرانەی کە پێویستە بۆ کەسێکی تووشبوو بە شێرپەنجەی مەمک لە ئێستە لای ئێمە بەردەستە. بەڵام جیاوازی لە چیایە بە پێی جۆری نەخۆشەکە و قۆناغی نەخۆشەکەیە. نەخۆش هەیە هەموو چارەسەرەکانی پێویستە، هەیە هەموویانی پێویست نییە. ئێستا ئەوەی کە داتای من لەبەردەستمایە لە ولاتە یەکگرتووەکانی ئەمریکا و لە بڕیتانیا 80% بۆ 90 ئەوانەی کە تووشی شێرپەنجەی مەمک دەبن چارەسەر دەکرێن. بەبێ نەشتەرگەری. ئەمە زۆر ڕاستە بۆ قۆناغەکانی نەک بەبێ نەشتەرگەری. نەشتەرگەری هەتا ئەم دەقەیەش یەکێکە لە چارەسەرە بنەڕەتییەکان. مەبەستم ئەوە یانی نایەڵم بگاتە حاڵەتی نەشتەرگەری. لە قۆناغەکانی پێشووترا دیاری دەکرێن. من یەکێک لە پرسیارەکانم لەسەرەوە بوو کە چۆن نیشانەکان دەرکەوێت. مەبەستم هۆشیارییەک هەیە. هۆشیاریەکە گەشتۆتە حاڵەتێک ناگاتە قۆناغی مەترسیدار و ئەمان پێیان نەگەن ئێمەش گەشتوینەتەوە قۆناغی هۆشیاریە. ئەوەی کە زۆر مهمە قۆناغێکمان هەیە لە شێرپەنجەی مەمک قۆناغی سفرە قۆناغی سفر ئەمە لە پشکنینی پێشوەخت دەرەکەوێ. زۆرتریش. پێم خۆشە یانی ئەمە بە تایبەتی ئەڵێن ژنانی تەمەن سەروو 40 ساڵ پێویستە چەند یانی چۆن متابەعەی خۆیان بکەن بۆ ئەوی کە تووشی ئەو گرفتە نەکەن؟ بەڵێ وەک وتم قۆناغی سفر کە ئەمە پشکنینی پێشوەخت زۆربەی کاتەکە دەری ئەخات ئەو خاتوونە هیچ نیشانەیەکی نییە ئەو لە ئەنجامی پشکنینی ڕۆتینی خۆیەوە کە بۆ هەر سەنتەرێک پرۆگرامێکی خۆی هەیە لەوەوە ئەچێت یا بۆ ئارازێکی تر ئەچێت کە هیچی شێرپەنجە نییە کە کەشفە بێت کە ئەمە شێرپەنجەی هەیە و لە قۆناغی سفرایە ئەگەری چارەسەر لەم قۆناغەدا لە سەروو سەتا نەوەدەشە یانی ئەگاتە 99 لە زۆربەی ئەو سەنتەرە پێشکەوتوانەیە بەس نەشتەرگەری هەر یەکێکە لە چارەسەر. نا مەبەستم ئەوە بوو یانی نایەڵن بگاتە ئەو قۆناغە یانی پێشووتر دیاری ئەکەن ئێمە چۆن با بکەین ئەم هۆشیاریە ئێستا کە مانگ مانگی هۆشیاریە ئەم هۆشیارە بڵاو بێتەوە لە نێو خانمانە کە پێش ئەوەی کە بابەتەکە شێرپەنجەکە ئاڵۆز بێت لێیان و بەشی زۆری جەستەیان بگرێتەوە دیاری بکەن بە تایبەتی شێرپەنجەی مەمک. گرنگترین هۆشیاری کە بۆ خانمان پێویستە شارەزابوونە بە جسمی خۆیان بە تایبەتی مەمک. ئەم شارەزابوونەش بە مەمک لە ڕێگەی چەند شتێکەوە بێ، وەرگرتنی زانیاری و داتای ڕاست و دووهەم پشکنینی خۆیی کە پێویستە بە شێوەیەکی مانگانە و بە شێوەیەکی ڕۆتین بیکات بە بەردەوامی. کاتێک کە ئەم دوو شتەی کرد ئیتر شارەزا بێ بە جسمی خۆی. ئێمە نەخۆشمان هەیە گرێی هەیە بە ساڵیش چونکە هەرگیز پشکنینی بۆ خۆی نەکردووە دەستی بەر مەمکی خۆی نەکەوتووە ئەڵێ نازانم من کەی ئەم گرێم بۆ دروست بووە سوتفە ئەمڕۆ هەستم پێ کردووە. شارەزابوون جۆرێکە لە هۆشیاری و گرنگترینیشە. کاتێک کە پشکنینی خۆی کرد هەستی کرد کە نیشانەیەکی نامۆ هەیە ئەکید زووتر ئەچێ بە دەم وەزعەکەوە یاخود پشکنینی بەردەوامە کە بە پێی ئەو شوێنەی کە هەیە هەندێک شوێن هەیە ساڵانە پشکنین دەکرێت بەڵام عەلەل ئەقەل پێویستە شەش مانگ جارێک پشکنین پشکنینی خودی چۆن بکرێت لە ماڵەوە یانی مەرجە هەموو کاتێک بیکەیت؟ پشکنینی خۆیی هەموو ڕۆژێک نییە شتێکی مانگانەیە و کاتێکی کەمی پێچێ هەموو خاتونێک ئەتوانێ بۆ خۆی بیکە باشترین کاتەکانیش ئەوەیە کە لە کاتی سوڕی مانگانە تەواو بووبێت و لە دەڕۆژی یەکەمی سوڕی مانگانەی ئەتوانێ بیکە دوو هەنگاوی اعتیادیە من ئێستا بە سەریعی پێت دەڵێم نیشانەکان سیر دەکا بزانێ هیچ نیشانەیەک هەیە لە مەمکی جارێ لە پێشا سەرنجیت لەبەر ئاوێنەیەک دواتر بە دەست لێدان ئەگەڕێ بە دوای گرێ یا هەر نیشانەیەکی تر کە ئەگەری توشبوون بە شێرپەنجەی مەمکی هەبێ و پاشان لە کۆتاییدا تۆزێک گۆی مەمکەکەی بە هێواشی ئەگوشێ بۆ ئەوەی بزانێ هیچ تەڕی یان دەردراوێک هەیە لە گۆی مەمکەکەی مانگانە ئەم شتە بکا ئیتر شارەزا بێ وردە وردە بە جسمی خۆی کاتێک گۆڕانکارییەک لەو سیستمە ڕووەیە زووتر هەستی پێیەکا. لەم مانگە مانگی هۆشیارییە وەکو وەزارەتی تەندروستی وەکو دکتۆرەکان لە کۆتایی بەرنامەکە تەوەرەکەشم نزیکە بمەوە ئەگەر هەر شتێکیشت مابێ خۆت بیگەیەنی بە خانمان هیچ بابەتێکتان هەیە لە بابەتی بڵاوکردنەوەی ڕێنمایی هۆشیاری بۆ خانمان؟ ئەو هۆشیار و ڕێنمایانی کە یا کۆرۆنا هەموو شتێکی ڕاستەکەی هەر کۆرۆنا نییە کۆمەڵێک شتی تر هەیە ڕێگریە لای ئێمە ئێمە شتێکی کۆکراوە و ڕێکخراویمان نییە ئەوانەی کە هەن هەمووی لەسەر ئاستی کەسێتی و تاکەکەسییە، هەر کەسە و جوهدی خۆیەتی بەکاری ئەهێنێت تا چەند. ئێستا لەم مانگە چیتان کردووە ئێوە کە تەقریبەن ئەمە دە ڕۆژێک تێپەڕیوە لە مانگی ئۆکتۆبەر؟ شتەکان تاکەکەسین، هەر کەس لە جێی خۆیەوە بە پێی ئەو توانایەی کە هەیەتی هەوڵەدا زۆرترین ڕێنمایی و کۆنفرانس و کۆنگرە بکات و زۆرترین خاتوون ئاگادار کاتەوە لە نیشانەکان و هۆکارەکانی تووشبوون. ئەوەی لای من زۆر گرنگە لە ئەگەری تووشبوون بە هەر نیشانەیەکی شێرپەنجە، شاردنەوە هیچ لە وەزعەکە ناگۆڕێ بگرە خراپتری دەکا. زۆر بەی خاتوونەکانمان کاتێک هەست بە گرێ دەکەن ترس و دڵەڕاوکێیەکی زۆریان بۆ دروست دەبێ. شەرت نییە ئەو گرێی لە سنگی هەر خانمێکدا هەبێ ئیتر ئەمە گرێیەکی شێرپەنجەیی بێ. خۆشبەختانە زۆربەی گرێکانی مەمک گرێی شێرپەنجەیی نین. بەڵام وەکو پێشتریش ئاماژەم پێ هەر گرێیەک لە مەمک یاخود لە ژێر باڵدا هەبوو نیشانەیەکی ئاسایی نییە. پێویستە پشکنین بکا. وەکو وتم شاردنەوەکە. ببورە مەرجە گرێکە لە بن باڵا هەبێ و لە مەمکا نەبێ؟ بەڵێ بەڵێ هەیە گرێ لە ژێر باڵیایەتی و لە مەمکەکەدا هیچ گرێیەک نییە. ئەگەر وەزعەکە ئەشارێتەوە تەنها ئەوەیە قۆناخەکەی خۆی تەئخیرترەکا و عیلاجەکانی قورسترەکا و جۆری چارەسەرەکەی ناڕەحەتتر ئەبێ. بۆیە هەتاوەکو زووتر بەدەم خۆیەوە بڕوات و پشکنینەکان ئەنجام بدا و بگاتە تەشخیس ئیستیفادەی زیاترە و چارەسەرەکەی لە داهاتوودا چاکتر دەبێ. زۆر سپاس بەڕێز دکتۆر نیاز مستەفا پسپۆری نەخۆشیەکانی مەمک سپاس دەکەین بۆ تۆ لە بەرنامە لەگەڵمانە بووی. یەکەم بڕگەی بەرنامەی ئەمڕۆ کە باسمان کرد بابەتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین بوو کە ئێستا لە دوێنێوە وەزارەتی خوێندنی باڵا ڕایگەیاندووە ئێستا خوێندکاران لەو قۆناغەدان کە ئەو فۆرمە پڕ بکەنەوە زۆر جار خوێندکاران گرفتیان بۆ دروست دەبێت لە پڕکردنەوەی ئەو فۆڕمەدا یاخود option ەکان هێندە زۆرن نازانن چۆن پڕی بکەنەوە پێویستیان بە کەسانی پسپۆڕ و ڕاوێژکاری هەیە. کۆمەڵی خوێندکارانی کوردستان وەکو ئەرکێکی ڕێکخراوەیی خۆی لە بەشی زۆر لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بەبێ بەرامبەر لە هەندێک لە سەنتەر و پەیمانگە و شوێن کردویانە بە کارێکی بازرگانی، بەڵام کۆمەڵی خوێندکارانی کوردستان چەند ساڵێکە ئێستا دەستی کردووە بەوەی بەبێ بەرامبەر ئەو خوێندکارانە دێن بۆ کەسانی پسپۆڕ فۆڕمیان بۆ پڕ دەکەنەوە. هاوکارمان ئەحمەد ئیسماعیل لە سلێمانیەوە لەگەڵمانە نەبێت یەکێک لە سەنتەرەکانی پڕکردنەوەی فۆڕمی کۆمەڵی خوێندکارانی کوردستانە. ئەحمەد ڕۆژ باش، زانیاریەکان لای تۆن کۆمەڵی خوێندکارانی کوردستان ئەگەر ناونیشانەکانمان پێ بڵێی لە سلێمانی، ئەگەر توانیشت ئەو کەسەی کە میوانت بێ لە شار و شارۆچکەکانی دیکەش ناونیشانەکانیان لە کوێیە بۆ ئەوەی خوێندکاران ڕوو لەوان بکەن، سەنتەرەکان و پەیمانگاکان نەیکەن بە کارێکی بازرگانی. بەڵێ ڕێبین ئەم کاتەی تۆ بینەران باشتر سڵاوتان لێبێ هەر سەبارەت بە تەوەری زانکۆلاینی ئەمڕۆ کە چۆن باس لە زانکۆلاین کرا ئێمە درێژەی پێدەدەین و سەبارەت بەوەی کە ئەمڕۆ چۆن زانکۆلاین پڕ بکرێتەوە بە خوێندکاران کە دوێنێ لە سەعات دوانزەوە دەتوانین بڵێین دەرگاکەی بە ڕووی خوێندکاراندا کرایەوە و خوێندکاران لە لە دوێنەوە لە چاوەڕوانی ئەوەن یان بیر لەوە دەکەنەوە چۆن فۆرمی زانکۆلان پڕ بکەنەوە چۆن بتوانن ئەو بیر و بۆچوونانی کە هەیەنە لەسەر فۆرمەکە لەسەر شێوازی فۆرمەکە بە تایبەت کاریگەریکی دەروونی زۆر لەسەر خوێندکارانی پۆلی دوانزە هەیە کە لە ماوەی تەمەنی خوێندنیاندا توانیوانە ئەو خوێندنە یان ئەو دەرەجە بەدەست بێنن ئەو نمرەیە بەدەست بێنن ئێستا دەیانەوێت لە ڕێگەی فۆرمێکەوە دوا دوا کاری خۆیان دیاری بکەن یان دەتوان بڵێن شوێنێک لە زانکۆکانی هەرێمی کوردستان لە پەیمانگاکانی هەرێمی کوردستان دیاری بکەن بۆیە کۆمەڵەی خوێندکارانی کوردستان بۆ ئەو مەبەستە فەترەیەکی زەمەنی زۆرە لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و لە سلێمانی و لە سەرجەم شارەکانی تر لە ڕێگەی دروستکردنی ستاف یان دەتوانین بڵێین کاری ڕاوێژکاری ژمارەی خوێندکار بە شێوەی ڕاوێژکاری لە نێو گروپ یان لە نێو شوێنەکانی تایبەت بە کۆمەڵی خوێندکارانی کوردستان دامەزراون یان دروست کراون بۆ ئەوەی بتوانرێت خوێندکاران سوودیان لێ ببینێت و بتوانن ببنە هۆکارێکی سەرەکی بۆ هاوکاریکردنی خوێندکاران لە ڕێگەی دروستکردن یان لە ڕێگەی ئەنجامدانی هاوکاری و پاڵپشتیە مەعنەویانەی کە بە شێوەیەکی قسەکردن بۆیان بۆ باس دەکرێت و دواتر دەتوانن فۆرمەکانی بۆ پڕکەنەوە. من دەمەوێت زانیاری زیاتر بگوازمەوە لەسەر ئەو کارە کاک سەرچڵ میوانم دەبێت کە وەکو یەکێک لەو ڕاوێژکارانەی کە لە ماوەی پێشووتردا کۆمەڵی خوێندکارانی کوردستان دروستی کردوون بۆ ئەوەی هاوکاری خوێندکاران بکەن. کاک سەرچڵ ئەم کاتت باش. سڵاوت لێ بێ بۆم باس کە ئەمڕۆ چیەکەن لە یەکەم کارتان. هەموو کاتەکێ باش، ئێمە وەکو کۆمەڵەی خوێندکارانی کوردستان بە ستافێکی ڕاهێنراو کە بۆ ماوەی دوو مانگە ئێمە تەواوی کاروبارەکانمان وەکو ئامادەکاری دەست پێکردووە بۆ بەڕێوەچوونێکی کارێکی سەرکەوتووانە بۆ سەرجەم خوێندکاران. کاری ئێمە بە سێ قۆناغ دەست پێکا، خوێندکارێک کە سەردانمانەکا ئێمە لە سەرەتایە پڕکردنەوەی زانیاری و سەرەتەکان و چێککردنەوەی دەرەجەکانی بۆ ئەکەین، لە دوای ئەوە بە هاوکاری نوێنەرایەتی خوێندکاران لە زانکۆی سلێمانی بە زانیاری تەواو لەسەر بەشەکان ئاشنایەکەین و لێرە کەسانی دەروونیمان هێناوە وەک بۆی هاوکار بن لە لایەنی دەروونی بۆ خوێندکاراندا و ئەمە وەکو فاکتەرێک کە زۆربەی زۆری خوێندکاران کێشەیان هەیە لەوەی کە دەرەجەیان لەگەڵ بەشێکا ئەگونجێ بەڵام بەهۆی کاریگەری خێزان بێ یان نمرە بێ یان سۆشیال میدیا بێت ناتوان لەسەر بەشێک یەکلا بنەوە، بۆیە ئێمە کەسانی دەروونیمان هێناوە تا لەو ڕووەوە هاوکاری کەن، پاشان لەلایەن ستافێکی ڕاهێنراوە بە ئەزموونی چەندان ساڵ لە پڕکردنەوە، کە ئێمە وەکو ئەم ستافە بۆ ماوەی چەندین ساڵە بە هاوکاری کۆمەڵەی خوێندکاران کار ئەکەین و کارمان کردووە و زیاتر لە هەزاران فۆڕمان بۆ خوێندکاران پڕ کردۆتەوە. ئێمە بۆیە لێرە کارەکانمان پەرە پێیاوە بۆ سەرجەم ئەم خزمەتگوزاریانەی باسمان کردووە بە بێ بەرامبەر بۆ تەواوی خوێندکاران لە سنووری سلێمانیە بەڕێوە دەچێت. لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان کۆمەڵی خوێندکاران ئەم کارە دەکات، توانین بڵێین ناونیشانی شوێنەکانیان تەنها یان بارەگا یان شوێنی کۆمەڵی خوێندکارانی کوردستان خۆیەتی وایە؟ گیان بەڵێ، ئێمە لە تەواوی شار و شارۆچکەکانا ستافمان هەیە و سەرجەم کاروبارەکان بەڕێوە ئەبەین و لە سەرجەم شارەکان لقمان هەیە و لێرەش وەکو لقی سلێمانی لە ناو بارەگای کۆمەڵە بارەگای خوێندکاراندا کارەکان بەڕێوە دەبەین. باشە دەست خۆش بێت سوپاس بۆ زانیاریەکان. سوپاس بۆ بەڕێز. زۆر سوپاس. ڕێبین کارەکانی کۆمەڵەی خوێندکارانی کوردستان پێشووتر و ئێستا و ئایندەش بۆ ئەوەیە کە هاوکار و پشتیوانی سەرەکی خوێندکاران بن لە هەر قۆناغێک لە هەر کارێک و لە هەر شێوازێکی خزمەتکردن بەتایبەت لەم قۆناغەدا کە زانکۆلاین یەکێکە لەو کارە سەرەکیانەی کە خوێندکاران پێویستیانە هاوکاریان بکرێت و بەتایبەت لە ڕووە دەروونیەکەیەوە کە لە ماوەی تەمەنی خوێندنیدا کە نمرەیەکی بەدەستهێناوە و بیەوێت لە بەشێک کە ئامانجی خۆیەتی خوێندکارێک وەربگیرێت، لێرە لە ڕێگەی ستافێکی ڕاوێژکارییەوە و بە شێوەیەکی ڕاهێنراو ئەو ستافە تەواوی بابەتەکانی بۆ ڕوون دەکەنەوە. و تەواوی ئەو بابەتانەی کە پێویستە خوێندکار بیزانێت لەسەر شێوازی وەرگرتنی سپاس یان لەسەر ئەحمەد، شێوازی پڕکردنەوەی ببورە فۆرمی کاتمان زانکۆلاین نەماوە. گفتوگۆی لەگەڵ دەکرێ و دواتر هاوکاری دەکەن. بەڵێ. زۆر سپاس بۆ هاوکارمان ئەحمەد ئیسماعیل و میوانەکەت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانی لەگەڵمانە بووی. داواکارم لە خوێندکاران پەیوەندی بکەن بە لقە جیاوازەکانی کۆمەڵەی خوێندکارانی کوردستان لە شار و شارۆچکەکان وەی کە من بینیم لە زۆربەی شار و شارۆچکەکان بەش سەنتەری خۆبەخشیان کردۆتەوە تەنها لە ناو سلێمانیشا چەند سەنتەرێکیان کردۆتەوە لەگەڵ شار و شارۆچکە جیاوازەکانی دیکە نەچن پارە بدەن ئەم بەیانیە کەسێک باسی کرد کە 25,000 دینار لە سەنتەر و پەیمانگاکان وەرەگرێ لەم قەیرانی دارایی و لەم پێنەدانی مووچە با نەیکەن بە بازرگانی. بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ.